تەبعەن ئەی حەزەرە خۆی حەزەریگە سەحیە و قانونیە، بەس ئایا لە عێراق استفادەی هەس؟ چەنێکی استفادە، چەنێکی سلبیە، چەنێکی ئیجابیە؟ لە عێراق فەرەیتر سلبیە، یعنی خەڵک ئیشت من نەخۆشی گرم کۆرۆنا وەکەوەی نییە عەزیەت بێت وەک ڕزقەکەم، خەڵک ڕزقی عیشەت یابان خاصە کاسبکاران ڕوژانە فعەزیەتی فەرەترە لایان. تەمەشای کەی ئیشت من ئەو ڕوژە دەرنەچمە کار مەعیشەت ناکەم، ئەی عەزاومە دەدەی، ئەی عەزاومە دەدەی، ئەی حەزەرە ئەو عەزاوە کرۆنە نایەدی، من کرۆنە گردم و خاسەو بیم، کرۆنە گردم و مردم، نسبەی مردن چەنیگە لە سەد؟ 0 point نانی لە سەد ئەی چەنی بوود؟ مشکلە سەیە. فخەڵک عاڵەم گشتی بیزارە. و ثانیا حکومەت، ئایا حکومەت هاول هاوڵاتیە و تا بەس تطبیق قوانین کە و ضغط تێر دەبانی یارمەتی دەت حسە تەموینێ نایەت تعویضی ناد ئیجارات نەداگردیە دعم هین نییە قوانین مثلا صالح مواطن نەیرێت گشتی ملەتە تحملی نەما. من متأکدم ئەگەر حەزەر بمینێت بودە متظاهرات مظاهرین دەرچنە شارع و شکننەی و ئەو وەختیشە حکومەت خۆی پەشیمان بود و هەڵیگرن. ئەی حەزرە لەبان ئەی خەڵکە کە وەزیر سەحەت دروسی کردیە، من ئەی وەڕاسی ئەی خەڵکە فرە تەسیر لەلیان کردیە، ئەوە تایوەت کە ئەو کەسەیلە کە ڕووژکارن کە مووچەی لە حکومەت وەرنیەگرن تەسیر فرە گەورایگ لەلی کردیە و بازارەگە تەواو کپەو بویە و توێنیم بویشیم ئەیە ئشنە پی سیاسەت تجویع شعوب. ئایا وەزیر سەحە تو وەی شکڵە بڕیار دەێد و حەزر خەێدە بان ئەی خەڵکە لە مەعانات خەڵک زانید؟ وەڵڵە تەسیر لە گشت شتێ کردێ لێمان، ئەگەر لە مەعیشەتە، ئەگەر لە کاسبکاریە، دوکاندار یەعنی چۆ ڕۆژ دوکان ئەکادەو، یەعنی ئەو چۆ ڕۆژە بڕەسێدە چیە؟ ئیجار دوکان چۆن دەربکات؟ پارەی عومال چۆن دەربکات؟ یەعنی وە هیچ شێوەیەک. ئیستا ئەچی بۆ دکتۆریش حاڵەتێ ضروریە شتێکە بەخوا جارێ مەجال نادەن پێت ڕەت بی. یەعنی کۆرۆنا نییە سێ ڕۆژ بچێ دوا چۆ ڕۆژ بێدەو. یەعنی چت وا نییە. یەعنی کۆرۆنا بەس خەینە جومعە تێ سەبتە تێ حەدە تێ ثنێ نامێنێ، هیچ چت وا نییە. ئەی موئامەرەیەکە لەسەر شەعب. وەڵڵاهی حەزرەگە تەسیر لەسەر گشتی کردیە، لەسەر گشت هاوڵاتیی کردیە، ئەوەی کە بێژێ کاسبکارم تەسیر لەسەری کردیە. ئیمە لە مانگەگە دوانزە ڕووژ هاینە ماڵ، وایە برا جوانەگەم، هەر دوکانی گەنترین دوکان لەناو دوکانەگان بگرێ لە خاسەتەن لای ئەلێ بازارە مانگی 300 هەزارە، 500 هەزارە، 400 هەزارە حەسەب دوکانەگانە. تو دوانزە ڕووژ لە ماڵ دانیشتیدە، نرخ دۆلار بەرزە، مەعیشەتەگە زەحمەتەو بیە لەبانە دە ئێستا حاڵ مەسەلەگەمانە. ئەی داواکاری من وەکو چۆن بژی من سەدەقەی سەر دایک و باوگیانە دوانزە ڕۆژە ئەو دوانزە ڕۆژە هیچ تەئسیر ناکە لە خاوەن موڵکە خاوەن موڵکی بێ و پارەدار بێ تەئسیر ناکە لەسەری دوانزە ڕۆژە مساعدەمان بکە نایژیم گشتی ئەو دوانزە ڕۆژە ئیمە لە مانگەگە سێ ڕۆژ هاینە ماڵ و هەفتەی سێ ڕۆژە ئەی خاس چەنێ ئەکا دوانزە ڕۆژەکە ئەو دوانزە ڕۆژە مساعدەیەکمان بکەن بنسبە کەمیگ مساعدەمان بکەن ئەو مساعدەیش نەکەن بەڵام هەر خۆشە وەپیمان.